وەک مانگ چۆن بێدەنگ شەوان تریفە دەنێرێ بۆ شار منیش شەو نییە پەیامی بێدەنگ نەنێرم بۆ یار. ژن نووری خوایە هەر مەخلوق نییە خوڵقێنەریشە بەبێ دوودڵی خۆشویستنی ژن بکە بە پیشە. با بیرت لەناو چوارچێوەیەکدا قەتیس نەمێنێ، بیرێک ڕۆشنە سنوور نەناسێ قەفەس بشکێنێ. ئەو خەڵکە هەمووی دەنگم دەبیستن تەنیا تۆ ترپەی دڵم دەبیستی. بێ پێچ و پەنا دەپەیڤم ئەوە پێناسەی منە بۆ خۆشەویستی. پرسیم لە عاشق کام شارە خۆشە؟ گوتی ئەو شارەی یاری لێ دەژی. گوڵ کە هەڵوەری ئیدی بولبولێ بەستە ناڵێ بۆ ڕابردووی گەشی. گومانت نەبێ جوانی ڕۆح جوانی ڕاستەقینەیە نەک جوانی ڕوخسار. ڕوو زوو سیس دەبێ بەڵام ڕۆحی جوان هەتا هەتایە گەشە و پرشنگدار. ئەڤین دوور نییە ها لای خۆتەوە بەڵام تۆ دڵت وا بە کۆتەوە ئەمڕۆ شاڕێگەی ئەڤین بگرە بەر داهاتووت بەندە بە ئەمڕۆتەوە. خۆشەویستی وەک ئاوی ژیانە عومری بێ ئەڤین وەک نەبوو وایە ئەوی ژیانی عیشقی تیا نەبێ زرپ و زیندووش بێ وەک مردوو وایە. من تۆم خۆش دەوێ کەس ناچار مەکە وەهات پێ بڵێ کانیاوی ئەڤین لە نێو دڵەوە خۆڕسک هەڵدەقوڵێ. بە خۆشەویستی مس دەبێ بە زێڕ، دۆڕاویش وەکو براوە دەبێ. ئەوانەی دڵیان پڕ بێ لە ئەڤین، هەمیشە دەستیان کراوە دەبێ. با هەموو دونیا پڕیش بێ لە نوور. لە کن دڵڕەشان هەر شەوە زەنگە. ئەگەر جورئەتی فڕین شک نەبەی لای تۆ ئاسمانیش بۆ فڕین تەنگە. کە عەقڵ تەنیا سنوور دەبینێ دڵ ڕێگەی ئەڤین دەدۆزێتەوە. ئەوەی تۆ دونیای بۆ دەپشکنی لە ناخی خۆتا دەدرەوشێتەوە. ئەوی سەرچاوەی دڵی ڕۆشن بێ ڕێ بزر ناکا بۆ هەر کوێ بڕوا. جێگەی ئەڤیندار باخی بەهەشتە ئاخر لە عاشق زویر نابێ خوا. چونکە دڵبەرم لە ڕۆحمدایە. بە تەنیاش بژیم هەست ناکەم تەنیام. تا لە ناو دڵی دڵبەردا بژیم هیچیشم نەبێ خاوەنی دونیام. دڵی ئەڤیندار ئاو ناخواتەوە تا لە هەستی یار خاترجەم نەبێ. هەر یەکی شەیدای خاتووزینێکین. عاشقێ نییە کاکەمەم نەبێ. نازانیت ئەڤین بەرەو کوێت دەبا ئاخر لە عیشقا بژارەت نییە نەک جارێ دە جار دڵت پشکێنە تا نەیکەیتەوە ڕێچارەت نییە. تا خودی خۆمان بە چاوی دڵمان نەخوێنینەوە هەر بێ سەوادین. دین نییە باسی عیشقی تیا نەبێ کەچی عیشق خۆی گوێ ناداتە دین. ئەوی لە قسەی دڵی دەربچێ بێشک دەدۆڕێ. ئەڤین چەمێکە بەربەست ناتوانێ ڕێی پێ بگۆڕێ. دوای دڵ بکەوە دەتبا بۆ شوێنێ کە ئیللا دەبوو بچی بۆ ئەوێ. ئەوی مۆچیاری عاشقان بکا عەقڵی نەخۆشە تیماری دەوێ. ژین هێندە کورتە هەناسەیەکە تەنیا هەر تۆوی ئەڤین بچێنە. باوەڕ ئەوەیە دڵت ڕۆشن بێ واز لە هاتوچۆی مەعبەد بهێنە. گەر هەور نەگری باخ پێناکەنێ عاشق سەر لە ڕێی عیشقا دادەنێ دوای چی بکەوی خۆت دەبی بەوە. واز لە زێڕ بێنە شوێن ئەڤین کەوە. بەبێ جیاکاری هەموو کەس دەمرێ بەڵام هەموو کەس تامی ژین ناکا عاشقان هەمان خودایان هەیە. عاشق حساب بۆ جۆری دین ناکا.